لەبارەی نووسەر فەزی لە ئەلفاڕۆق لە خانەوادەیەکی بەربەری و لە بیستی نۆڤەمبری 1960 لە ئاریسی پایتەختی ئەلئۆراسی خۆرهەڵاتی جەزائیر لەدایک بووە. ناوەندی لە قوتابخانەی ناوەندی مالک حەداد لە شاری قەسەنتینە تەواو کردووە. دوو ساڵان لە زانکۆی باتنە پزیشکی خوێندووە کە دەکەوێتە خۆرهەڵاتی جەزائیر. ساڵی 1989 لە زانکۆی قەسەنتینە چووەتە پەیمانگەی زمان و ئەدەبی عەرەبی. لیسانسی لە زمان و ئەدەبی عەرەبی لە ساڵی 94 وەرگرتووە. ماستەری لە زمان و ئەدەبی عەرەبی لە ساڵی 2000 وەرگرتووە. خەریکی وەرگرتنی دکترای لە زانکۆی وەهران کە دەکەوێتە خۆر ئاوای جەزائیر، ئەمە لە کاتی چاپکردنی دەقە عەرەبیەکەدایە. لە ڕۆژنامەگەری بیسترا و نووسرا و لە نێوان ساڵانی 90 تاکو 95 کاری کردووە. دوای ئەوەی شووی پیاوێکی لوبنانی کرد لە ساڵی 95ەوە نیشتەجێی لوبنانە. تا ئێستاش 5 کتێبی لە چاپ دراون. سوپاس و پێزانین. زۆر سوپاسی شاعر و وەرگێڕ کاک ئەدیب نادر دەکەم کە سوودێکی زۆرم لە بەشێک لە تێبینیەکانی وەرگرت یاخوا نمونەی زۆر بێت. ئەو ڕۆمانە لەو سایتە وەرگیراوە. فەزیلە ئەلفاڕۆق تا ئەلخەجەل.